لە ئێستایا ئەزانین بە خۆشحاڵیەوە ژمارەیەک ژن، کچ لە دەرەوەی ماڵ لە ئیشە جیاوازەکان بەشداری ئەکەن، هەندێک جاریش ئەتوانن هەندێک پۆستی باڵا بەدەست بهێنن، بەڵام ئەوەی کە لە ئاستی جیهانیا هەیە، ئێمە هەر تەنیا باسی لای خۆمان نەکەین، لە ئاستی چاوەڕوانیەکانا نییە و ئەوەی کە داواکاری خودی ژنان بێت. جا ئێمە قساکەین لەسەر ئەوەی کە ئەو بەربەستانە چیە کە وا ئەکات هەنگاوی خاتوونەکان خاوتر بکاتەوە، بەربەستیان بۆ دروست ئەکات لە ئاستی هەوڵەکانیانا نەبێت، ئەو جێگەی کە لانەیە هەندێک جار بەدەستی ئەهێنن هۆکار چیە و هەندێک جاریش لەبیرمان نەچێت هۆکارەکان لانەیە هەر لە ماڵەوە بێت، بەڵام لە پاڵ پاڵپشتی ماڵەوە چیتر هەنگاوەکانیان خاو ئەکاتەوە و ئەگەر کۆمەڵگایەک ڕەوان خاتوونێک توانی بە باشی بە قەد توانای و شایستەیی خۆی، ناڵێن بە بڵێن غەدر لە پیاوانیش بکرێت، بەڵام بە قەد توانای هەر تاکێک، هەر مرۆڤێک، ئەگەر توانی ئەو خاتوونە لە پێگەیەک کە شایستەیەتی و باڵایە بەشدار بێت، ئەمە چۆن چۆنیەتی کواڵیتی و گەیشتن بە پێشکەوتن لە کۆمەڵگایا ئەگۆڕێت، ئا ئەمە ئەکەین بە ناوەڕۆکی تەوەری ئەمڕۆمان کە لەگەڵ خاتوونی بەڕێز میدیا عەبدوڵڵا چالاکوانی مافی مرۆڤ زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. میدیا خان فەرموو لەلامان ئامادە بە. بەخێر بێی. بەیانیت باش. سپاس بەیانی ئێوەش باش. خۆشحاڵ بووین بە ئامادە بوونە. بەخێر بێی میدیا خان. سڵاوت لێ بێ. باش بەیانی ئێوەش باش. خۆشحاڵ. بەخێر بێی میدیا خان. زۆر سپاس. فەرموو. میدیا خان گیان ئێمە زۆر جار هەوڵێن لە ڕێگەی بەرنامەکەمانەوە تێڕوانینەکان لەبارەی تاکەوە جوانتر بکەین لە کۆمەڵگای خۆمانە، ئەمە وەکو ئەرکی خۆمان، بەڵام زۆر جاریش کاتێک باسی ژن و مافی ژن ئەکرێت بەداخەوە لەوانەیە ئەم بابەتە لای بەتایبەت پیاوان دروست بێ ئەڵێن ئەمە غەدرکردنە لە پیاوان، جا پێم خۆشە بەڕێزت باسی ئەوە بکەیت تا چەند گرنگە بەپێی شایستەیی کەسەکان واز لە ڕەگەز بهێنین ئا ئەمە بکەین بە دەستوور و بکەین بە ئامانجێک دواتر دوای ئەوە بکەین بۆی کە ژنیش بە قەد توانای خۆی بگات بە پێگەی خۆی. بەڵێ ئێمە سەرەتا کە باس لە ژن ئەکەین دیارە مەبەستەکەی ئێمە ئەوەیە کە لە کۆمەڵگا تازە پێگەیشتووەکانا ئەو کۆمەڵگانەی کە تا ڕادەیەک مافەکانی ژنان تێیدا پارێزراو نییە یاخود ژنان نەیانتوانیوە لەسەر هەموو ئاستەکان بگەن بە پیاوان بۆیە پرسێکی سەرەکی ئێمەیە کە زۆربەی کات تەرکیز لەسەر ئەوە دەکەین کە چۆن ژن بتوانێت جێگەی خۆی بکاتەوە لە هەموو کایەکانی کۆمەڵگا. بۆ بەو ڕوانینەی کە ئێمە بە درێژایی مێژوو لەم کۆمەڵگە تازە پێگەیشتووانە یاخود لە کۆمەڵگە دواکەوتووەکانە ژن پەراوێز خراوە ئیتر بە هەر هۆکارێ بێ هۆکاری کلتوری بێ هۆکاری دینی بێت هۆکاری بیانوهێنانەوە بۆ تواناکانی ژنان بێ لە بواری ئەو کارانەی کە بە ڕەوا بینراوە بۆ پیاوان، بەڵام بێ ئێمە حەقیقەتێک هەیە ئەوەیە کە بوونی کار، پێویستی کار یەکێکە لە پێداویستیەکانی ژیان بۆ هەر تاکێکی کۆمەڵگە، چ ژن بێ چ پیاو بێ، بەڵام ئەو جیاکاریەی کە لەسەر ئاستی جێندەری یاخود لەسەر ئاستی ڕەگەزی کراوە بەرامبەر بە ژنان ئەوە دیدگەی کۆمەڵگەیە، تێڕوانینی کۆمەڵگەیە بۆ بۆ ئەو جیاکاری کە لەسەر ئەساسی تواناکانی بیرکردنەوەی کۆمەڵگە دروست بووە. ئێمە کاتێک کە باسی کار دەکەین بە بنەمای سەرەکی یاخود بەشداریکردنی ژنان لە هەموو کایەکانی کۆمەڵگە یەک مانشێتی سەرەکی یەتە بەرچاومان کە بتوانرێت ئەم پێگەیە دروستکەین بۆ ژنان ئەوەیە کە ئێمە بتوانین دادپەروەری و یەکسانی دروستکەین و ئێمە تەرکیزمان تەنها لەسەر یەکسانی نەبێ وەکو پرسیارەکەی بەڕێزت یەکسانی واتە هەلی کاری یەکسان بۆ هەموو تاکەکانی کۆمەڵگا دابین بکەی چ ژنە چ پیاوە بەڵام دادپەروەری واتە تۆ بتوانی لەسەر ئاستی توانای کەسەکە چەندێک توانای کارکردنی هەیە چەندێک توانای بیرکردنەوەی کارکردنیە چەندێک توانای ئەوەی هەیە کە لە هەر کارێکە کە کار دەکا بتوانێ پێگەی خۆی هەبێ، توانای خۆی هەبێ، ئەمە زۆر گرنگە لە ژنا کە ئەو توانای هەبێ بتوانێ جێی خۆی بکاتەوە نەک لەسەر ئەساسی ئەوەی کە ڕەگەزی ژنە مافی خوراوە و لە سا ئەونەی پێ بەخشرێ یاخود لە سا ئەونەی پێ بەخشرێ یان چاوەڕێ ئەوە بکا کە مەجالێکی پێ بدەن کە کار بکا بەڵکو هەوڵ بدا بەپێی توانای خۆی بەپێی بیرکردنەوەی خۆی بەپێی ئەو شایستەی کە بتوانێ بە توانا فکریەکانی و بە توانا جەستەیەکانی خۆی خۆی جێی بکاتەوە بۆیە زۆر جار ئێمە تووشی هەڵە ئەبین لە کارەکانە بۆ نمونە زۆر جار ئەبینی کە لە فرسەتی کارە بەداخەوە کە ئێستا لە کۆمەڵگەی خۆمانا زۆر باوە فرسەتی کارەکان بۆ ژنان قورسترە لەبەرەوەی بە درێژایی مێژوو پیاوان کاریان پێ بەخشراوە ئەگەر وەکو ئەرکی سیر کراوە بە تایبەتی لە کۆمەڵگەی ئێمە وەکو مافی سیر نەکراوە بەڵام زیاتر. پیاوان بەرپرسی خێزان بوون، پیاوان خێزانیان بەڕێوە بردووە، بۆیە ژنان زۆرتر ئەو کارەیان نەکردووە، کاری ماڵەوەیان کردووە، ئەگەرچی ئەمە کارە پیرۆزەکەیە، بەڵام ئێمە باسی ئەوەکەین کە ژن چۆن بتوانێت لە ناو کۆمەڵگا کار بکا، کە هاوسەنگییەک دروست کا بەوەی کە تەنها وەکو کاربەڕێکەرێکی ماڵ سەیر نەکرێ. بۆیە ئەم هەنگاوەی کە من باسی دەکەم ئەوەیە کە ژن چۆن بتوانێت جێی خۆی بکاتەوە، بەڵام لە کۆمەڵگەی ئێمە بەداخەوە کە ئێستا ئەو مەرجانەی بۆ کار بۆ ئافرەت دائەنرێت مەرجەکانیان تەقریبەن یانی بەهۆی ئەوەی کە خاوەن کارەکانمان پیاون مەرجی سەیر سەیر دائەنرێ بۆ ئەوەی کە تەمەنی چەنە گیان مەرجەکان بۆ نمونە مەرجەکان زۆر جار ئەبینی کە بەداخەوە ئەگەر چی یاسای کار هەیە بەڵام یاساکە کۆنە حکوومەتی عێراقی و تا یاساکێ حکوومەتی هەرێم نەیتوانێت یاسایەکی نوێ بەتای دەرکا بۆی کە مافی ژن و پیاو و کارکردن بە شێوازێک لە شێوازی لەگەڵ سەردەما بگونجێ خۆ چونکە خۆمان ئەزانین گۆڕانکاریەکان وایە کە بەپێی گۆڕانکاری توانای کەسەکان جۆری کار بیرکردنەوەی خەڵکە گۆڕێ بەڵام ئێمە تەنها یاسا کۆنەکەمان هەیە یاسایەکی تازەمان نییە بۆیە لەم حاڵەتە لە غیابی یاساییە و لە ئەو بارودۆخەی کە ڕوویداوە زۆرترین کار بەدەست پیاوانەوە بووە ئەو ڕێگرانەی کە وا ئەکات بۆ نمونە مەرجەکان چین بۆ ئەوەی کە لە ئێستادا ژنێک وەربگیرێ لە کارە بەداخەوە زۆربەی کات سەیری ڕوخساری ئافرەتەکە ئەکرێت و تەمەنی ئافرەتەکە ئەکرێت بۆیە ئەمە ئەقڵێتێکی پیاوانەیە شەرت نییە ساسە هەموو کەسێک بگرێتەوە بەڵام ئەقڵێتێکی پیاوانەیە زۆربەی زۆری لە کارەکانە ئەو ژنانە وەرەگرن کە ڕوخسارێکی جوانیان هەیە کە توانایەکی جەستەی گەنجیان هەیە بۆیە زۆربەی کات ئەبینی کە ئەو ئافرەتانی کە بە تەمەنن یاخود کەم ئەندامن فرسەتی کارکردنیان قورسترە لە ئەوانەی کە گەنجترن. ئەمەش هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە ئافرەتان لەسەر ئەساسی توانا، لەسەر ئەساسی چۆنڵی عەقڵیەتی بیرکردنەوەی خۆیان هەڵنابژێرن، بەڵکو لەسەر ئەساسی جەستەییان هەڵەبژێرن. باشە میدیا خان با لێرە ڕاتگرم ببورە چی ئەمە چارەسەر ئەکات؟ ئەمە خاوەن کارەکە ئەم مەرجانەی دانا بۆ ئەوەی کە خاتوونێک، ژنێک وەربگرێ بێتە لای کار بکات، مەرجی تەمەن، مەرجی ڕوخسار، ئەو مەرجانەی کە بەڕێزت باست کرد ئەمە دانرا، بەس چی ئەمە چارەسەرەکە؟ چارەسەرکردنەکە هەنگاو بە هەنگاوە، یەکەم هەنگاو لە ئافرەت خۆیەوە دەست پێکات، ئافرەت پێویستە کۆمەڵێ شت هەیە لە بیری کا وەکوو ترس، ترس لە چی؟ ترس لە کۆمەڵگا، بەو مانایەی کە کۆمەڵگا پێی وایە کارکردن بۆ ژن لە دەرەوە عەیبەیە، ئەبێ ئەو هەنگاوە ببڕێ کە ترسی کۆمەڵگا ببڕێت، ترس لە خۆی، بۆ نمونە زۆر کات ئێمە ئافرەتانی ئێمە ئەترسێ ئەگەر کارێ بکات پیاو پێ قبوڵ نەبێ و کەسیش ئەوی پێ قبوڵ نەبێ، ترسی نەکردنی هاوسەرگیری، ئەمە حاڵەتێکە کە زۆربەی ئافرەتانی ئێمە ئەترسن ئەگەر بچنە بوارێکی کارکردنەوە پیاوان پێیان ڕازی نابن. بەپێی ئەو دیدگەی کۆمەڵگە کە کارکردن بۆ ژنان عەیبە، ئەگەرچی ئێستا گۆڕانکاری بەسەر هاتووە، بەس من وەکو مێژوویەکی کارکردنی ژنان باسی ئەکەم. ترسێکی تر ترسی شکستە. ئێمەی ئافرەتان لەبەرئەوەی پەراوەمان نییە لە کارەکە، ئەزموونمان نییە، وەکو پیاوان نەچووینەتە ناو هەموو جۆرەکانی کارەوە، ئەترسین ئەگەر دەست بدەینە کارێک شکست بێنین. کە شکستمان هێنا دووبارە هەنگانەوەمان قورسە، لەبەرئەوەی خێزان پێمان ئەڵێت، تۆ ئەو کارەت پێم نەوتی نەیکەی کە کردت خۆت شکستت هێنا قبوڵی شکستەکەت کە وەرە دانیشە فرسەتیک ترت پێ نادەین یان تۆ ناتوانی ئەو کارە بکەی. کارێکی لەو جۆرە هەیە لە ئێستایا کۆمەڵگا بە جۆرێکی تر سەیری ئەو خاتوونە بکات دوای ئەوەی کارەی کرد؟ من ئاماژەم پێدا وتم گۆڕانکاری هەیە ئێستا. بۆ نمونە کارەکە چیە؟ کاری کردن بۆ نمونە کەرتی گشتی ئەگەر تێبینی کەی کەرتی گشتی ئێستا چەق بەستووە یانی فرسەتی چوونە ناو کەرتی گشتیوە کەمە کەرتی تایبەتمان هەیە بۆ نمونە ئافرەتێک ئەچێت بۆ ئەوی لە ماڵەوە دانیشی بۆ نمونە خوێندنیشی تەواو کردووە و لە ماڵەوە دانیشی ئەگەر ئەم ئافرەتە لە ماڵەوە دانیشێت بێگومان باری دەروونی سەقامگیر نابێت کەسێکە بێ کە بەردەوام کێشە و کەم و کوڕیە بێت ڕووەکاتە کێشە ڕووکەشیەکان بۆیە هەوڵەدا وەکو هەموو کەسێکی تر داهاتێکی هەبێ بۆ ئەوەی کە چاوی لە برا نەبێت، لە باوک نەبێت، یاخود تەنها لەبەر ئەوەی کە ژیانی دابین نەکرد نەبێتە ئەرک لەسەر ماڵەکەی، بڕیارەدا کە بۆ نمونە ناچارە کە هاوسەرگیری لەگەڵ کەسێکا بکا بۆ ئەوی بیژیێنێ. کاتێک کە ئافرەتێک خوێندن تەواوەکا و ڕۆشنبیریەکی لا دروستە بێت، هەنگاوەنێ بۆ ئەوەی کە پشت بە خۆی بەسێ، بۆ ئەوەی خۆی بڕیار بدا لە ژیانی خۆیا. بۆیە کاتێک کە کارێک ئەگرێت دەست، بۆ نمونە ڕەنگە لە کۆمپانیا کارێکی تایبەت بکات، لەم کارە تایبەتە. دوور نییە تووشی تەحەڕوش بێ یاخود تووشی گێچەڵی سێکسی بێ یان ڕەنگە لە ڕێگاوبانە تووشی کێشە و بڵێن کێشە بێت دەستدرێژی کردن بێتە سەری یاخود لەوانەیە لە هەنێک کارە کە دەستی پێدا لە کاری تایبەتیشا بێ کارەکە شکست دەیەنێت. بەڵام ئەمە لەوانەیە. خۆشت باست لەوە کرد لەوانەیە بەڵێ منیش باسی ترسەکەم. 100% نییە. بەڵێ منیش باسی ترسی ئافرەتەکە ئەکەم نەک لەوەی کە ئافرەت ئەو ئیشە نەکا لەبەرئەوەی شکست دەیەنێ. من باسی ترسی ئافرەتەکەم لەوەی کە شکست بێنێ. بۆیە کاتێک کە تووشی شکستەکە ئەبێت دواتر خۆی بەرپرسە. ئەگەر ئەم ئافرەتە توانایەکی بەهێزی نەبێ خۆی ڕووبەڕووی شکستەکان نەبێنێتەوە دووبارە هەنگاو نەنێتەوە جارێکی تر ئەچێتەوە قاڵبی گۆشەگیرێکە و بڕیاری لەسەر ئەدرێت کە بۆ ئەوەی کە کەسێکی بێ توانا بێت. باش میدیا خان ئێمە گیانت خۆش بێ وەکو خاتوونەکان خۆمان ئەمەمان لانەیە لە زاری یەکەوە زۆر زۆر بیستبێت هەندێک جار لە ناومان هەیە خاتوونگەلێکی بوێر ڕەچەشکێنیان کردووە بۆ نمونە خاتوونمان هەیە ئێستا میکانیکە لە خوا بەزیا بێ بەڵام هەندێک جاریش گوێمان لە ئا ئەمەوە ئەبێت خاتوونەکان ئەڵێن بۆ نمونە ئا ئەم ئیشە بۆ ئێمە باشترە لە پشمێز دانیشین زۆر ناچین بگەڕێین واتە ئەو ئیشانەی challenge ی تیایە ئەو ئیشانەی بە کرداری مەیدانیە تۆزێ خۆمانی لێ دوورەخەینەوە خۆمان ئەڵێن ئەمە بۆ ئێمە ئاسانترە لە ژوورەوەی ئێمە خۆمان هاوکار نین بۆ ئەوەی کە بەداخۆلانێ ئا ئەم تێڕوانینە لەبارەی توانامانەوە دروست بووە. بێگومان من ئاماژەم پێدا وتم هەند زۆربەی زۆری ئەو کاتێک کە ئافرەت شکست دەهێنێ لە هەر کارێکا ترسە. ئێستا ئاماژەم پێدا ترس چی؟ ترس لە شکست لەبەرئەوەی ئێمە قاڵبێکمان بۆ دانراوە لە کۆمەڵگا ئەگەر لەم قاڵبە دەرچین شکستمان هێنا ڕەنگە خێزان قبوڵمان نەکاتەوە، ڕەنگە کۆمەڵگە قبوڵمان نەکاتەوە، یان زۆر کات ئێمە باوەڕمان بە تواناکانی خۆمان نییە، یانی پێمان وایە کە ئەگەر بێت و ئێمە لە ماڵ دەرچین تووشی شکستە بین، تووشی دەستدرێژییە بین، دواتر ئەگەر هەر حاڵەتێکی وامان بەسەر هات ئێمە لەگەڵ ئەوەشی کە نەزەری خێزانەکەمان ئەگۆڕین ڕەنگە نەتوانین بچینە دادگایەک و داوای مافەکانی خۆمان بکەین لەبەرئەوەی کەسایەتیمان لەکە بێ لەبەرئەوەی کۆمەڵگە بە نەزەرێکی سەیرتر سەیرمان ئەکات ناڵێت تۆ تاکێکی لە کۆمەڵگات شایستەی ئەوەی کە جێگەی خۆت بکەیتەوە بەڵام کاتێک کە تووشی دەستدرێژی بیتەوە ئەمە خەتای خۆت نییە خەڵتای تێڕوانینی کۆمەڵگەیە. ئەمە. پیاویش لە شوێنی کارەکە هەندێک کێشە بەرەو کێ گرێ بەڵام ئا ئەم ترسە کە چەکەرەی کردووە لە ژنا لە چیەوە سەری هەڵداوە؟ بەڵێ بێگومان کە. مەبەستت بناغەکەی چی ناویەتی؟ مەبەستم لە چییە لێرە کاتێ باسی. نەخێر ترسەکە مەبەستم لە چیەوە دروست بووە ترسەکە ئا بەم شێوە زیاد لە ڕادەیە؟ ترسەکە تێڕوانینی کۆمەڵگەیە کولتوورە کولتووری کۆمەڵگە بەوەی کە کارکردن بۆ ژنان بە عەیبە بینراوە لەبەر ئەوەی ئەو ئاستەنگیانەی کە ڕووبەڕووی ژن ئەبێتەوە وەک پێم وتی کاتێک کە تووشی تەحەڕوش ئەبێ تووشی گێچەڵی سێکسی ئەبێ یاخود زۆربەی کات ئێمە ژنانمان هەیە لەبەر ئەوەی کە پەراوەمان لە مناڵیوە یان لە گەنجێتیمانەوە ناچینە بەر کار بۆ نمونە ئێستا لە کۆمەڵگەی ئێمە پیاوان هەر لە تەمەنی 15 ساڵی و هەرچەند ڕێپێدراویش نییە بەڵام وردە وردە خێزانەکانیان هەوڵەدەن پیشەیەکی بۆ بدۆزن پیشەی باوکی وەرگرێ یاخود کارێکی بۆ ئەدۆزنەوە بۆ ئەوەی کە ڕابێ لەگەڵ کارەکە شکستیش بێنێ پیاو کوڕەکە بەردەوامە بێ لە کارەکەی بەڵام کچانمان ئێمە بە زۆری ئەبێ ئەگەر تێبینی کردوە لەناو خێزانی خۆشمانەوە ئەڵێ بخوێنە لەبەرئەوەی تۆ کچی فرسەتێکی ترت نییە خوێندنەکە هێنە بێ بۆیە ئەبینی کارە گشتییەکان بۆ نمونە لە کۆمەڵگای ئێمە کەرتی تایبەت نەگەیشتۆتە ئەو ئاستەی کە تۆ یانی بتوانی یەکسەر ڕاستەوخۆ کاری بکەی بۆ نمونە مەرجەکانی کارکردن لە ئێستا لە کەرتی تایبەتاوە ئەزموونت هەبێت توانای کارکردن هەبێ بۆیە لەبەر ئەوەی کە ئافرەتان زۆر نەچوونەتە دەرەوە ڕەنگە ئەزموونەکەشیان کەمتر بێت. بەڵام میدیا خان پێت وانیە ئێمە کەمێک لەوەیا ئەکرێ بڵێین لە دواین؟ چونکە ئێمە گەر بگەڕێینەوە بۆ مێژوو خاوەنی بۆ نمونە حەپسەخانی نەقیب، مەستوورەی ئەردەڵانی، عادیلە خان، چەنەها ژنی لەو جۆرەین کە پلە و پێگە و پۆستی زۆر باشیان هەبووە و توانیویانە زۆر بە باشی ئەدای کارەکەی خۆشیان بکەن. بۆ ئێمە ئێستا لە دوای چەندین ساڵ دوای ئەوە بەڵام بەم جۆرەین کە ئێستا بە ڕێزە باسی ئەکەین. بەڵێ. کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکە دەسەڵاتی جیاواز، کولتووری جیاواز بەسەریا زاڵە. ئەمەش مانای ئەوە ناگەیەنێ کە ئێمە نەزەری خراپمان بێ بۆ مەسەلەی دینییە، مەسەلەی کۆمەڵایەتییە. ئێمە کولتووری ئێمە بۆ نموونە کیانێکی سەربەخۆمان نەبووە وەکوو کورد. بۆیە ئەبینی بە پێی ئەو سەردەمانەی کە ژیانی کۆمەڵگەی ئێمە ڕۆشتووە کۆت و بەندی زۆر کراوەتە بەردەم ئافرەتان. بۆ نموونە ئافرەت وا دانراوە کە کار بکا لە ماڵا و فرسەتی کارکردن بۆ ئافرەت کەم بووە یاخود پێیان وتووە کە ئافرەت شەرمن بێت پلەیەکی بەرزتری هەیە لە کۆمەڵگا. خێزانەکانی ئێمە بەردەوام حرسیان کردووە لەبەروی کە. کچەکانیان بپارێزن بەڵام کوڕەکانیان ئاساییە لەبەرئەوە زۆرجار قسەیەک هەیە ئەڵێ بەرخی نێر بۆ سەربڕینەوە هەرچەند ئەمە باشیش نییە بەڕاستی بۆ ئێمە پیاوەکانیشمان قوربانین لەبەرئەوەی وەکو سەرەتا ئاماژەم پێدا هیچ کاتێک کاریش وەکو ماف بۆ پیاو دانەنراوە لە کۆنیشا وەکو ئەرک دانراوە خێزان بەخێو بکات پیاوانە خێزان پێک بێنێ بەداخەوە یعنی ئەم هۆکارە وای کردووە کە ئافرەتی ئێمە بەردەوام چاوی لە دەستی پیاوان بێت چاوی لە دەستی باوکی بێت لە هاوسەری بێت لە برای بێت پێی وابێ کە ئەبێ ئەوان بەخێوی بکەن. ئەمە ڕوانگەی خۆمانە کە کۆمەڵگە بەسەریا سەپاندووین. بەڵام بەهۆی کرانەوەی جیهانگیری و تێکەڵبوونی کۆمەڵگەکان و ئەبینی کە کۆمەڵگەکانی تر ئافرەتان کارەکەن، ئەمەش کاریگەرێکی زۆر ئەرێنی لەسەر تاکی ئێمە کردووە. بینی ڕۆژانە ژنانی ئێمە ئێستا کە لە ناو بازاڕەکانیشا کارەکەن، لە کەرتی تایبەتە و کەرتی گشتیش لە بواری کارمەندی بێ کارمەندی تەندروستی بێ مامۆسا بێ ئەبینی کە ڕێژەی ژنان بەڕاستی زۆرە لە کەرتی گشتیە کەرتی تایبەتیش لە ئێسا بەتایبەتی ژنانێکی زۆرمان کەوتونەتە کارەکەەوە بۆ نمونە ئەبینی کە هەفتانە ڕۆژانە پێشەنگا ئەکرێتەوە کاری دەستی سربەخۆ ئەکرێت ئەمە زۆر گرنگە کە ئەگەر تۆ لە کار کەرتێکی تایبەتە یاخود لە کەرتی گشتیە جێت نەبووە تۆ بتوانی چۆن بزنسێکی تایبەت بە خۆت هەبێ ئەم هەنگاوە ننراوە بۆ نمونە ئافرەتانی ئێمە ئەبینی کە ئێستا کێ خاوەن کارن خاوەن کۆمپانیایان هەیە خاوەن دەستی کارن خاوەنی بۆ نمونە زۆر ژنانێکی زۆرمان هەیە کە ئێستا چێشتخانە ئەکەنەوە کاری دەستەکەن جل و بەرگە خاوەن پێگە و پلە و پۆستن لە ناو حکومەتە. لە ناو حکومەتە بۆ نمونە لە بواری سیاسیە بە ئێمە تەنها باسی کار نەکەین بە بواری سیاسیە بینی ژنانمان هەیە کە ئێستا کێ بەشداری سیاسی کەواتە هەنگاوی زۆر باش هەنگاوی زۆر باش نراوە و هەنگاوەکە ڕەنگە لە شوێنێکە بۆ شوێنێکی تر لە شارێکە بۆ شارێکی تر جیاواز بێت لەوانی ئەو فرسەتەی کە لە ئێستادا لە سلێمانی هەیە لە شارێکی تر جیاواز بێت لەبەرەوەی بە عەقڵیەتن خەڵکی سلێمانی یعنی ڕێزم بۆ ناوچەکانی تریش مەوسمی عەقڵیەتی کراوەترەت زیاتر توانای باوەڕی بە توانای ژنان هەیە، لە بواری سیاسیەکەشا بە هەمان شکڵ ژنان توانیویانە ئەو ڕێچکەیە بشکێنن کە تۆمەت ئەدرێتە پاڵیان لەبەرئەوەی کە بەشداری سیاسیەکەن. بێگومان ئەم قسەیە بۆ هەموو شارەکان گونجاوە. بۆ هەموو شارەکان گونجاوە بەڵام من پێم وایە شار بۆ شار جیاوازە. کوردستان بە شێوەیەکی گشتی هەنگاوی باشتری ناوە لە چاو باشوور و خوارودا. ئەبینی کە ژنانێکی زۆرمان هەیە ئێستا کە هەوڵێکی زۆرەدەن بۆی کە جێ دەستی خۆیان بگرێتەوە ئەمەش دڵخۆشکەرە بەڵام لەگەڵ ئەوەشا هێشتا هەنگاو ماوە هێشتر چۆنەڵی پێویستە کە پاڵپشتی ئەم ژنانە بکرێت لە هەر بوارێکدا لە ڕووی یاساییەوە بێت و لە ڕووی تواناوە بێت لە ڕووی مادیەوە بێت بۆی کە بتوانن خۆیان پێ بگەێنن و نەزەرێکی تری کۆمەڵگەش با ئێمە ئەم قسەیە تا ئێستا باسم نەکردووە پێویستە لەسەر پیاوان بە نەزەرێکی کۆمەڵگای دواکەوتوو سەیری ئافرەت نەکەن کە کارەکەن بۆ نمونە زۆر پیاومان هەیە پێی ناخۆشە هاوسەرەکەی کاری هەبێ یاخود دەگەڕێ بە دوای ئەو ئافرەتەی کە لە ماڵەوە دانیشتووە پێی وایە کە ئەگەر ئافرەتێکی وا بێنێت بۆ ژیانی خۆی پارێزراوتە بەڵام پێویستە لەسەر پیاوانیش ئەو نەزەرەیان بگۆڕن ببینن ئەگەر ئافرەتێکی سەربەخۆ کاری هەبوو توانای هەبوو کە ژیانی خۆی بەڕێوەبەرێ پیاوەکەی وەکو پیاوێک و کەسایەتیەک قبوڵە نەک وەکو ئەوەی کە تۆنەڵی کەسێک بێت بەخێوی بکات جا بێ پیاوان ئەو قەناعەتە لای خۆیان دروست کەن کە ئافرەتەک وەکو خۆیان قبوڵیان ئەکات نەک لەبەر پارەکەیان ئەمە زۆر گرنگە کە پیاو ئەو بیرکردنەوەی لە مێشکیا دروست بێت چونکو زۆر جار ئەبینی کە ئەو پیاوانەی کە سەروەتێکی زۆریان هەیە زۆرترین لەوانەیە باشترین ئافرەت و زۆرترین ئافرەت بە دڵی خۆیان بەدەست بێنن بەڵام مەرج نییە بتوانن ڕۆحی ئافرەتە یان دڵی ئەو ئافرەتە بەدەست بێنن. ئەبینی کە لە کۆمەڵگای ئێمە ئێساکی بەڕاستی حاڵەتی خیانەتی زەوجی زۆر بووە یانی پەیوەندی هاوسەرەکان زوو زوو تێکەچن جیابوونەوە زۆر زۆر هەیە بۆ لەبەر ئەوەی هەردوو ڕەگەزەکە لەسەر بنەمایەکی مادی لەبەرئەوەی ڕەنگە ئافرەتەکە کارێکی نەبێت بۆ دەربازبوون لە هەموو کێشە و کەموکوڕێ بۆ ژیانی خۆ یان بۆ بەدیهێنانی ئارەزووەکانی خۆی هاوسەرێک بۆ خۆی هەڵەبژێرێ، بەڵام ئەگەر هاتوو ئافرەتەکە سەربەخۆ بوو کاری خۆی هەبوو ئەوکاتە لەسەر ئەساسی عەقڵیەت و لەسەر ئەساسی کەسایەتی هاوڕێیەتی هاوسەرەکەی خۆی هەڵەبژێرێ ئەوکاتە هاوسەنگیەک دروست ئەبێ پەیوەندیەکی تەندروست دروست ئەبێت کە وا ئەکات کە ئەم دوو کەسە یەکتریان بوێت وەکو پەیوەندیەکی تەندروست کاتێک کە پەیوەندی بەرژەوەندیە مادیەکان کۆتایی هات پەیوەندیە دروستەکە کۆتایی نایەت. باشە جا میدیا خان باسی ئەوەت کرد بۆ نمونە هەندێک جار بەداخەوە ئەگەر پیاوێک ئەبینێ هاوسەرەکەی ئیشی هەیە یان هەنێک جار ئەگەر پۆستێکی باڵاتر لە خۆی وەرگرتوە ژیانەکە هەر ئەترازێ لە یەک بەڵێ. بەڕاستی ئەگەر خاتونێک لە ماڵەوە دەوامی دەرەوەی هەبوو دەستی لە گرفانی خۆیا بوو هاوکاری مێردەکەی بوو ئا ئەمە. وەکو خاتوونێکە بۆ خۆت ئەزموونێکت هەیە و گوێت لە هاوڕێکانیشت بووە، چۆن کارەکاتە سەرەوەی کە ئەو خێزانە سەرکەوتووتر بێت نەک ئەوەی کە بە هێمایەکی مەترسیدار سەیر بکرێت بۆ پیاوەکە؟ بەڵێ. کارکردنی ئافرەت پێگەی لە کۆمەڵگا بەهێزەکا. بۆ بەهێزەکا؟ لەبەرئەوەی ئەتوانێ بڕیاردەر بێ لە خێزانا و لەسەر ئاستی گشتیش چ لە بواری ئابووری بێ چ لە بواری سیاسی بێ وەکو بەڕێزت ئاماژە پێدا. ئافرەتی سەرکەوتوو ئەتوانێ لەگەڵ سەرکەوتنی کاری خۆیا هاوسەنگی دروست کات. ئەم هاوسەنگیە چۆن دروست ئەکات؟ کاتێک کە ئافرەتێکمان هەیە کارەکا، بژێویەکی هەیە، مانای ئەوە نیە کە واز لەوە بێنێت هاوسەرگیری نەکا یاخود مناڵی نەبێت یاخود سەرپێچی ئەوەی کە دژایەتی پیاوەکەی کە خواستەکانی پیاوەکەی بۆ نمونە من کارێکم هەیە ئیتر پێویستم بە تۆ نیە. ئەمە هەڵەیە هەیە بەڕاستی لەناو عەقڵێتی ژنی ئەم سەردەمە. ئەبێ ئافرەت تێبگات کاتێک کە پیاوێک کارەکات هێتە ماڵەوە کات بۆ مناڵەکانی دائەنێ کات بۆ ژنەکەی دائەنرێت بە هەمان شکڵ ئافرەتەکەش بیر لەوە بکاتەوە کە کارەکات کات بۆ مناڵەکانی دابنێ کات بۆ هاوسەرەکەشی دانێ لەمەشا پێویستی بە چی هەیە پێویستی بە دابەشکردنی کارەکانی هەیە بۆ نمونە بەپێی ڕۆژەکانی کاتی چۆن دائەنێت بۆ مناڵەکانی لە کاتی نەبوونی دەواما بۆ نمونە کارە گشتیەکانی یاخود کاتدانان بە مناڵەکانی چوونە دەرەوە کاتدانان بە هاوسەرەکەی لەگەڵ ئەوەشا کار ئەو کارەی کە ئەیکات ئایا لەگەڵ خواستی خۆیا گونجێت یاخود لە گوێرەی توانای خۆیا توانای من بەسم لەوە نیە جەستەی بێت توانای بەوەی کە بتوانێت لەگەڵ کاتەکانی خۆیا ڕێکی خات بۆی کە تۆ خێزانت هەبوو ئەبێ کاتێکیش بۆ خێزانەکەت دانی بۆیە ئەو ئافرەتانە پێویستە کە گرنگە لەوەی کە کارەکانیان دابەش کەن و کاتیش دابەش بکەن و هاوسەنگیەک دروست کا لەبەرئەوەی کە بە یاسایەکیش یانی وا لە پیاوەکەی بکا کە بڵێ ئێمە هاوکاری یەکین هاوبەشی یەکین ئێمە کارێکەکەین مناڵ بەخێوکردن تەنها ئەرکی من نییە بۆ من دروستکردنی خواردنیش تەنان لە ڕووی دینیشەوە باوەڕت بێت یانی لەسەر ئەو بنەمای کە تەنها خواردن دروستکردن بەخێوکردنی مناڵ تەنها ئەرکی ژن نییە ئەرکی هەردوو لایە چونکە هەردوو لا بەرپرسن لە دروست کردنی خێزان بە تایبەتی ئێستا کە خێزانەکانی ئێمە وەکو جاران لە لەگەڵ عایلەکانیانە ناژین لە جیاواز یانی بۆ نمونە ماڵی هەیە خانووی خۆی هەیە بۆیە ئەبێ هاوبەشی بکەن لە دابینکردنی ئابووری هاوبەشە بە تایبەتی سەردەمی ئێستا گۆڕاوە سەردەمێکە کە وەکو جاران نییە تاکە کەسێک لە خێزانە بتوانێت خێزانەکەی بەڕێوە ببات بەڵکو ئێستا پێویستە هەردوو ئەندامی خێزانەکە هاوبەشی هاوبەشی بکەن و ژمارەی مناڵیش لە چاو جارانە کەم بۆتەوە بۆیە ئەمە وا ئەکات کاری ژنان ئاسانتر بکات و فرس و هەروەها بواری تریش هەیە بۆ نمونە ئێستا دایەنگە هەیە حەزانە هەیە بۆیە بەو کارەی کە ئەیکات ئەتوانێت مناڵەکەی لە شوێنێکی ئەمینا دابنێ و کاتیش بە مناڵەکەی بدات و کاتیش بە هاوسەرەکەی بدات باشە بوونی میدیا خان ئەمە ئەمانە ڕێگر ئەرکی نابێت لە ئەمە ئەوەی ئەرکی کە. ژنەکەیە بەس ئەرکی خێزانەکەی چیە بەرامبەر ئەمە؟ باسی خێزان مەبەستت لە خێزانێکی نێوان بەڵێ. ژن و پیاوە یان خێزانێکی عامە؟ خێزانێکی عام ئەرکی چییە بەرامبەر بە ژنێک کە لەناو ئەم خێزانەیە وەکو ئەندامێک بەڵام کاری دەرەوە ئەکات؟ ئێمە ئەبێ حەقەتێک هەیە بزانین بۆی کە تۆ ژنێکەت یان کچەکەت چووە دەرەوە کارەکات کە کاری کرد بژێوی ژیانی خۆت ژیانی خێزانەکەت دابینەکە ئەگەر تۆ دایکێکی کە لە ماڵەوەیت یاخود باوکێکی کە کارت نییە یاخود خوشکێکی لە کارت نییە ئەبێ هاوکاری ئەو بیت ئەبێ لە دابەشکردنی کارەکانە حساب بۆ ئەو بکەی کە ئەم ئافرەتە ئەچێتە دەرەوە بژێوی ژیانی تۆ دابینەکات وەکو لێبوردنێک وەکو هاوسەنگیەک وەکو هاوبەشیکردنێ لەگەڵ یەکا تەنها ئەوە نەکەی تۆ کچی ماڵی ئەبێ ئەو ئیشە بکەی ئەو ئیشە بکەی بەڵکو تۆ بڵێیت تۆ کارێک لە دەرەوە ئەکەی بەرامبەر بەوە من هاوسەنگیەکەم ڕەنگە بتوانم کارەکەی تۆ ئاسان بکەم جێگەی کارەکەی تۆ بکەمەوە بۆ بەڵام لە بوارێکی تریشە لە کاتێکی گونجاویشە تۆ کاری خۆت مادەم ئەوە نیە کە من لە دەرەوە کارەکەم ئیتر من لە ماڵەوە هیچ کارێ نەکەم بەڵکو هاوسەنگیەک دروستەکەم لە بینی ئەو کارێکی ئەیکەم و لە بینی ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە زۆرێک لە ژنانی ئێمە بەداخەوە کە کارەکەن بۆ نمونە پەیوەندیە کۆمەڵایەتەکان لاوازەکەن یانی زۆر جار خێزانەکانیان پشتگوێ ئەخەن پەیوەندی پەیوەندی لە نێوان کەسوکاری خۆی و کەسوکاری هاوسەرەکەشی دائەبڕێ بۆی کاڵێ من کارم هەیە من کاتی ئەوم نییە بۆ ئێوە ئەمە قورسە بەڵام ئەبێت ئافرەت کاتی بۆ دامنرێ بۆی کە بتوانێت چۆن ئەو هاوسەنگیە دروست ئەکات. ئێستا بەشێکی زۆری دەوامی دەرەوە ئەکا شان بە شانی هاوسەرەکەی لە ماڵەوە دایکە زۆر جار سەعی بە مناڵەکە پەروەردەی مناڵ بەشێکی زۆری لە ئەستۆی دایکە ئیشی ماڵەوە ئەکا میوان بەڕێ ئەکا هاوسەریشە پیاوەکەی. هاوسەرەکەی ئیشی دەرەوە ئەکا دێتەوە زۆر جار ئەبینی ئەڵێ هیلاکم ناتوانێ زۆر هاوکاری ژنەکەی بێ لە ماڵەوە مناڵەکانیش ئەڵێ ئەڵێ لە دەرەوە زۆر زۆر مەشغوڵ بووم ژیریان کە تا تۆزێ باشە بم. لات وا نییە ئەگەر پیاوەکان هاوکاری ژنەکانیان بن ئا ئەم گرفتی سارد بوونەوەی پەیوەندیەک چارەسەر ئەبێت؟ دروستە من ئاماژەم پێدا وتم پێویستە عەقڵیەتی پیاو بگۆڕێ هەر لە دروستکردنی هاوسەرگیریەوە. مەبەستم گلەییەکە هەیە ڕاستە گلەیەکە هەیە. چارەسەرەکەی چارەسەر هەیە و گۆڕانکاریش هەیە بەڕاستی ئەدی ئەم کۆمەڵگەی ئێمە کە ئێستا هەیە جیاوازە لە کۆمەڵگە ڕابردوو ئێمە ئێستا پیاوانە بینین ناڵێم هەر هەمووی بەڵام ڕێژەیەکی زۆری پیاوان هاوکاری هاوسەرەکانیان ئەکەن لە بەخێوکردنی مناڵە لە ئامادەکردنی خواردنە تەنانەت لە خاوێنکردنی ماڵەوەش من یانی ئێمە نمونەمان هەیە کە ئەبینین ڕۆژانە لە ناو خەڵکە بەڵام لەگەڵ ئەوەشە بەڕاستی ئافرەت لەبەر ئەوەی جگە لە ئەوەی کە هەوڵەدا زۆرترین ئەرکەکان لەسەر خۆی کۆکاتەوە بەداخەوە لەبەرئەوەی لایەنی عاتفی ئافرەتان زیاترە ینی بۆ حکومی دایکایەتی یاخود پێکهاتەی جەستەی ئافرەت وایە باشە میدیا خان ئەبینی کە ئەمەی هەموو کە تۆ ئەرکەکان ئێمەی هەمووی تەواوە باشە ئەمەی کە تۆ ئێڵێ هەمووی تەواوە هیچ گرفتێکی تیا نییە بەڵام کە ئەڵێی ئەقڵێتی پیاوان بگۆڕێ بەڵام ئەبێش ئەوە بزانین کە سروشتی پیاو بە جۆرێکە و سروشتی ژن بە جۆرێکی ترە ئەبێ ئەمە لەبەر چاو بگیرێت. سروشتی ژن جیا و سروشتی پیاو جیا هەنێ جار ئەو واقیع ئەوە نییە بەڵکو کلتور ئەوە ئاسەپێنێ بۆ نمونە من لەگەڵ ئەوام کە پیاو پێکهاتەی جەستەی جیاوازە، ژن جیاوازە، تێگەی لە من ئەو گۆڕانکاریانی کە بەسەر جەستەی ئافرەتا هێت هەر لە سوڕی مانگانەیە، مناڵ بوونە، گۆڕانکاری تەمەنی نائومێدیە، ئەمە هۆڕمۆنە کار لەسەر نەفسیەتی ئافرەتەکە، بەڵام ئەمە لایەنی کەمی ئافرەت نییە، بە هەمان شکڵ پیاوانیش بۆ نمونە لە تەمەنی گەنجێتیە ئەو گۆڕانکاری کە لە جەستەی گەنجانە ڕوئەدا ئەبینی لە تەمەنێکی گەنجیە زیاتر ئارەزوە سێکسیەکانیان هەیە زیاتر ئارەزوی شەڕ و کێشەیان هەیە بەڵام وردە وردە ئەبینی پیاوان کە بە تەمەنە بێ گۆڕانکاری کەواتە ئەمە پێکهاتی جەستەی گۆڕانکاری مانای ئەوە نییە کە جیاوازیەکە لەسەر ئافرەت بشکێتەوە بە لایەنێکی خراپەوە هەردووکیان گۆڕانکاری لە جەستەیانە هەیە بەڵام ئەوەی کە جیاوازیەکە دروستەکە کولتورە پەروەردەکردنە کاتێک کە ئێمە ئەڵێین ئافرەتێکمان هەبێ ئافرەتێکی کار کار بکا و ئافرەتێکی ڕۆشنبیر بێت مانای ئەوەیە ئەم ئافرەتە بتوانێ مناڵێک دروست کا ئەم مناڵە باوەڕی بە توانای دایکی هەبێ یەکەم دواتر خوشکەکەی دواتر ژن و کچ لەسەر ئاستی کۆمەڵگا بەو واتایەی کە ئێمە بتوانین هاوسەنگی ڕەگەزی دروست کەین. هاوسەنگی ڕەگەزی بەوەی کە ئێمە لە خێزانێکا ئەژین، من کارەکەم تۆش کارەکەی. پێویستە یانی بەڕاستی پێویستە پیاوان بگەنە ئەو قەناعەتەی کە ئیتی سەردەمی ئەوە نەماوە تەنها پیاوان کار کار بکەن لە دەرەوە و ژنان چاوەڕێیان دەستیان بکەن بۆ ئەوەی کە بێنە ماڵەوە خێزانەکانیان بەخێو بکەن و ئەوان خواردنیان بۆ دابین کەن مناڵیان بۆ بەخێو بکەن جلەکانیان بشۆرن ئەبێ تێبگەن کە ئەمەش ئینسانێکە بەرامبەر بەوان کارەکات ئەم خێزانە بە یەک کەس ناڕوا بەڕێوە ژیان قورس بووە سەردەمە سەردەمی ئەوە نییە تەنها کەسە جلێکی سادە و خانوویەکی سادە و هەبێ خواردنێکی سادەت هەبێ بەڵکو تۆ تەنها ئەو مۆبایلەی دەستت پێویستی بە وەحدەیە بیکڕی پێویستی بەوەیە کە تۆ خەتی ئەنتەرنێتی بۆ بکڕی واتە تەنها لە مۆبایلێکی بچووکە گۆڕانکاری لەمە هەبووە وەرەتە پێداویستیەکانی ژیانی تۆ کە ڕۆژانە گۆڕانکاریە هەیە لەبەرئەوەی تۆ بەردەوام پێویستت بەوەیە کە کەسێک هەبێ هاوکارت بێت لەوەی کە داهاتی ماڵەکەت بەهێزکەی بیر لەوە بکەیت و کە تۆ داهاتی ماڵەکەت بە ژنەکەیە دروستە ئەبێت تۆ بیر لەوە بکەیتەوە کە کەسێکی تیش وەکو تۆ کارەکە ئەمە عەقڵێتە ئەم عەقڵێتەش چۆنە گۆڕێ کەسێکی ئەم تریش عەقڵێتە وەکو لە تۆ خێزان. کارەکا بەڵام ئەو کارەی کە پیاوەکە ئەیکا ڕەنگە ژنەکە نەیتوانێ بیکا. کێشەکەمان لەوەیە من حەزم کرد باسی ئەوە بکەم جیاکردنەوەی جۆرێتی و چەندێتی کار لەسەر ئەساسی ڕەگەز زۆر کێشەیە ئەمە ئەگەر بۆ مێژووی مرۆڤایەتی بگەڕینەوە ژن یەکەم مرۆڤ بووە لەسەر زەویە کە ئیشی دۆزیوەتەوە کە ئەمە مێژوویەکە کەس باسی ناکا بۆ لەبەرئەوەی ژن کە مناڵی بووە خێزانەکە وەنیە خۆی بەڕێوەی بردووە هەوڵی داوە ئەم خێزانە بەخێو بکا باشە لە لە ڕاوکردنە بە قۆناغی ڕاوماسی کردن لە کشتوکاڵە ژن گەڕاوە کە ئەو ئەو تۆوانەی دۆزیوەتەوە کە بۆ کشتوکاڵ زەرورە با من شتێک لەسەر پیاو بکەمەوە بەس چ ژنێک هەیە لە ئێستایا لەسەر بینایەکی 20 نهۆمی تەختە بەستی بکا؟ دروستە منیش زۆر جار خۆم بیر لەوە ئەکەمەوە ئەڵێم ئا کاری قورسەکان دابەش کراوە لە نێوان پیاوان و ژنان بەڵام ئەگەر تۆ بگەرێتەوە کۆمەڵگەیەکی کۆری یاخود کۆمەڵگەیەکی چینی سەیر کەی ئافرەتەکانیان هەموو هەموو ئیشە قورسانە ئەکەن بۆ؟ لەبەری پێویستیان بە کارە لەبەری ژمارەی مرۆڤەکانی ئەو وڵاتانە ئەوەندە زیادی کردووە ئەگەر کار نەکەی. ناتوانێ بژی بۆیە ئافرەتیش ئەتوانێ کاری قورس کا بەڵام هەوڵی نەداوە بۆ نمونە ڕۆژێ لە ڕۆژان ئەگەر بیرمان لەوە بکردایەتەوە کە ئەچوینە بازاڕەکانەوە یەک ئافرەت نەبوو لە دوکانەکانا کار بکات بەڵام ئێستا ئافرەت لە دوکانەکانە کارەکە لەسەر شەقامەکان ئافرەت نەبوو چا چێشت لێنێ چایی بکا خواردن دروست کا ئەبینی ئێستا ئێواران ئەگەر پیاسێکی لای سەهۆڵەکە بکەی ئەبینی ئەو هەموو ئافرەتە ئیشەکات ینی هەنگاو بە هەنگاو. بەڵێ ئافرەت جەستەی ناسکە لەوانەیە کاری قورسی پێ نەکرێ بەڵام ڕاهێنانێوێ هەنگاو بە هەنگاوێ لەگەڵ ئەوەی کە ئامێری پێشکەوتوو هەیە ئێستا لە بیناسازیە کار ئەواکە کە بۆ نمونە کاری هەردووکیان ئاسانەکە وەن وردە وردە وای لێ هاتوو پیاوەکانیش ئەو کارە قورسە ناکەن ڕاستە کە تۆ ئەڵێی کە ئافرەت کاری قورس ناکا یاخود پیاوان کاری قورسەکەن بەڵام کاری ئافرەتیش بە کەم نەزانرێت. هەرچەند لەوانەیە ژن ئێستا لەسەر ئەسکەلە نەبووبێت بەڵام کشتوکاڵی کردووە. کشتوکاڵی کردووە، بەڵێ درەوی کردووە، کۆمەڵێ ئەزموون دەورە بینێ. بۆ نمونە ژنی جاران زۆر بەهێزتر بوو لە ژنی ئێستا. دەستت خۆش بێ میدیا خان سوپاس. ئەبێ سەراحەت یانی ئەوە بکەین. بۆیە ئەبێ ئێمە کاتەکەشمان نەگرن بەڵام ئەبێ ئێمە باوەڕمان بەوە بێ کە گەشە بە توانای ئافرەت بدەین. نەک بۆ ئەوەی کە جەستەی بەهێزە یاخود لاوازە حوکمی بەسەر بدەین. هەموو شتی هەنگاو بە هەنگاو. دەورە بێت تۆ نەمامێکە ڕوێنی ئەگەر ڕۆژانە ئاوی بدەی ئەو ماودانی بەکاربێنی کە بەهێزێکا بەهێزە بێ بەڵام ئەگەر تۆ پێت وابێ ئەم ئەرزە بە کەڵک نایەوە و تەواو ئاوی نادەم نەمامەکە وشکە بێت. دەستت خۆش بێ میدیا خان سوپاس بۆ تۆ کەواتە قسەکانی کۆتایی تۆ ئەوەی پێگەیانین کە پێویستە بگەڕێینەوە بۆ پەروەردەمان پەروەردەیەک بکرێت کە کوڕێک چۆن پەروەردە ئەکرێت کچێکیش بە هەمان جۆر پەروەردە بکرێت و یەکسانی لە نێو ئەم پەروەردەیە هەبێت بۆی کە لە داهاتووە ئەم خاتوونەش کە بێت بە ژنی ماڵێک بتوانێت هەمان ئەرکی پیاوەکە بگرێتە ئەستۆ. بەڵێ پەروەردەکردن زۆر گرنگە و یاساش گرنگە کە بتوانرێت تەوازنێک دروست کا لە بەینی هەردوو ڕەگەزەکە پاراستن هەبێت بۆی کە پارێزگاری لە ئافرەتێ بکات بۆ نەبێتە قوربانی دەستی کەسانی تر. دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت.